ثانية افتي رابردو لەلایەن بەرپرسێکی حیزبیە و لە گەرمیان هەڕەشەی لێکراوە دەڵێت مەترسی لەسەر ژیانم هەیە. سەنتری میترۆش بۆ داکۆکی لە ڕۆژنامەنووسان ڕای دەگەیەنێت فشار و ڕێگریەکانی بەردەم ڕۆژنامەنووسان لە زیادبووندایە. بە مەبەستی ئاگاداربوون لە ڕەوشی ڕۆژنامەنووسان و زیادبوونی هەڕەشە و پێشێلکاریەکان، وەفدێکی بەشی دیبلۆماسی لە کونسوڵخانەی ئەمریکا لە شاری هەولێر لەگەڵ سەنتەری میترۆ لە سلێمانی کۆبوونەوە و چاوێن بەو ڕۆژنامەنووسەش کەوت کە هەفتەی ڕابردوو لەلایەن بەرپرسێکی باڵای یەکێتیەوە لە گەرمیان هەڕەشەی لێکرا لە لێدوانێکی تایبەتدا بۆ کێنێن بەرپرسی بەشی دیبلۆماسی لە کونسوڵخانەی ئەمریکا لە هەولێر داوای کرد حکومەتی هەرێم لێکۆڵینەوەی جددی لە هەڕەشەکانی سەر ڕۆژنامەنووسان ئەنجام بدات. ئەمە لێرە ئەمڕۆ باسی بارودۆخی ڕۆژنامەنووسیمان کرد لە هەرێمی کوردستانە و ئەم هەڕەشانەی کە ڕۆژنامەنووس کاوە گەرمیانی پێیگەیشتووە. ئێمە داوا لە حکومەتی هەرێمی کوردستان ەکەین کەوا بەردەوام بێت لە پاراستنی ڕۆژنامەنووسان و هەروە لێکۆڵینەوە ئەنجام بدات لە کەیسەکەی بەڕێزکاوە گەرمیانە و لێکۆڵینەوەی جددی ئەنجام بدات. ئەمە مافێکی یاساییە و بۆ ڕۆژنامەنووسان و مافێکی ئینسانی شەکەوە کارەکانی خۆیان ئەنجام دەن بەبێ ئەوەی ترسیان هەبێت لە هەڕەشەکردن و لە سوکاتی پێکردن. هەڕەشە و توندوتیژی هیچ جێگایان نابێتەوە لە کۆمەڵگەیەکی کراوە دیموکراسیە. لای خۆشی و کاوەگەرمیانی ڕایگەیاند بەهۆی مەترسی لەسەر ژیانی لە ئێستادا ماڵی خۆیانی بەجێ هێشتووە، هەروەک بێئومێدی خۆی نیشاندا لەوەی دادگا بتوانێت ڕۆڵی سەربەخۆ ببینێت لەو هەڕەشانەی لێی کراوە. سەنتەری میترۆ بۆ داکۆکی لە ڕۆژنامەنووسانیش دەڵێت فشار و ڕێگریەکانی بەردەم ڕۆژنامەنووسان لە زیادبووندان. لە ماوەی ڕابردوودا حەوتجار لە خۆپیشاندانەکانی حەفتەی شوباد و 25 شوباد شاری کەلای لەشکراوەتە سەرم و لەلایەن ئاسایشی کەلارەوە لوتم شکێنراوە بە ڕێژەی 40% بەڵام تاکو ئێستا سەرڕای ئەوەی کە سکاڵی یاسایی دیژم تۆمار کردووە تاکو ئێستا و بەڕێزە تاکو ئێستا دادگایەک لای نەکردوسەوە. ئایا ئەو کابرایە کە فەرمانی گرتنی بۆ دەرچۆ بۆ ناشێتە بەردەم دادگای شەوانە لە ماڵی خۆمان نانون لەبەرەوەی مەترسیەکی زۆر بەسەر و ئەوانە هەیە. کۆبوونەوە کاتیش خراپ سەر ئەو پێشێلکارانی کە لە هەرێمی کوردستان بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەنجام دراون، هەروەها ئەو ڕێگریانی کە تا ئێستا هەیە لە هەرێمی کوردستان بەرامبەر ئازادی ڕادەربڕین، هەروەها بەرامبەر بە ڕۆژنامەنووسان، هەروەها گفتوگۆمان کرد لەسەر ئەو پرۆژە یاسانەی کە ئێستا لە پەرلەمانی کوردستان یەکێک لەوانە کە پرۆژە یاسای بەدەستهێنانی زانیارییەکانە. کونسوڵخانەی ئەمریکا بە تەواوی پشتگیری خۆی بۆ ڕۆژنامەنووسان و ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان دووپات کردو. لە کۆبوونەوەکەی نێوان کونسوڵخانەی ئەمریکا و سەنتەری میترۆ بەرپرسانی کونسوڵخانەکە نیگەرانی خۆیان لە زیادبوونی پێشەلکاریەکانی سەر ڕۆژنامەنووسان دەربڕی و ڕایان گەیاند هەڕەشەکردن لە ڕۆژنامەنووسان لەگەڵ بنەماکانی دیموکراسی دایەک ناگرێتەوە. هونەر جەمالکەیەنیان سلێمانی.